مامۆستا کە لە دەوام ئەهاتمەوە دڵی نەئەهات ئیشم پێ بکا هەر بەڕاستی یانی ئەیوت نە تۆ بخوێنە ئیسراحەت کە هیلاکی چێشت ئامادەیە ئێمە لە کاتی خۆیا نان نانی ئامادە ئەکرد بۆمان یانی ئێست بڕواتە بێ کە هەڵەسام لە خەو هەندێ یانی زۆربەی بەیانەکان یانی کولێری گەرمی بۆ ئەکردین یانی ئەوە قورسە تۆ هەستی بەو یانی کولێرە بکەی بۆ کێ بڕواتە بێ مامۆستا ئەمن ئێمەی خۆش ئەوێ یەعنی نازانم چۆن وەسف ناکرێ یەعنی من کاتێ کە ئەڵێم کاتێ کە دایکم باش بێ وەئەزانم هەموو دنیا باشە یەعنی ئەوەنەم خۆشەوێ ئێستاش یەعنی ئەمەنە یەکترمان خۆشە بێ چۆن بڵێ عاشقی یەکتری. لەخوا بە زیادە. هەر بەڕاستی عاشقی یەکترین. زۆر خۆشە کە گوێ لەم نمونانە شەگرین یەعنی وامان لێ دەڵێن سوپاس بەخوا کە کەسانی زۆر باش ماون کەسانێکی وا ماون کە بتوانن جێگەی سۆز و عەتف و هەموو شتێکی دایک بگرنەوە بۆ کەسی بەرامبەر. کورەکانم هەموو جارێک دەستخۆشیی لێ ئەکەن لە دایکم ئەڵێ یەعنی ئەوەی تۆ کردوتە قەت بە ئێمە نەکراوە بە هیچ کەس ناکرێ یەعنی هەر لە ئێرەوە بە قوربانی لۆچەکانی دەستی ئەبم زۆر زۆرم خۆشەوێ زۆر یەعنی وەسف ناکرێ ناتوانم نە پێناسەی کەم نە یەعنی چۆن بڵێی دووبارە نابێتەوە ئافرەتی وا. خوای گەورە بۆ یەکتان بێڵێ و. خۆی لە خۆیا فریشتەیەکە. خوای گەورە بۆ ئێوەی بێڵێ و ئێوەش بۆ ئەو بێڵێت. هیوادارم قەت هیچ کێ نەیەشێ مامۆستا زۆرم خۆشەوێ. ئامین ئیشەڵا ئامین زۆر خۆشە زۆر خۆشە کە ئەم نمونە جوانانە شەبین یانی بەڕاستی ئێمە دڵخۆش کرد کاتێکە نمونەیەکی ئاوا جوان بێت ئیشەڵا خوای گەورە تەمەن درێژی کە و پاداشتی چاکەکانی سەدقات و سەدقات باتەوە کە دڵنیام لای خوای گەورە پاداشتێکی زۆر چاکیشێ بێ. هەموو باوەژینێک خراپ بێ. یانی باوەژن بە کەسایەتی و بە زەمیر و وژدانی خۆی کەوتووە. بالضبط ئەم بابەتە بابەتی ویژدانە، بابەتی مرۆڤایەتیە، بابەتی ئینسانیەتە. کاتێک کە تۆ ئەم ئەرکە پیرۆزە ئەگریتە ئەستۆ، یانی من ئەڵێم ئەرکێکی زۆر زۆر پیرۆزە، چونکە ئێمە کاتی هەر کەسێک کە چێتە پرۆسەی هاوسەرگیریەوە ئەڵێن کەسێکە زەواجی کرد، کەسێکە چۆ پرۆسەی هاوسەرگیریەوە. بەڵام ئەم نەک چۆتە پرۆسەی هاوسەرگیریەوە، ئەم یەکسەر لەگەڵ پرۆسەی هاوسەرگیریە بۆ بە دایکیش. یانی بەرپرسیارەتیەکەی گەورەتر بووە مەسولیەتەکەی گەورەتر بووە یانی جارێ ئێمە ئەبێ ئەو ئافرەتانی کە زەواجەکەنەوە ئەو کچانی کە بڵین زەواجەکەن بە پیاوێک کە ژنەکەی مردووە و مناڵی هەیە ئەبێ یەکەمین شت ئەم پرسیارە لە خۆی بکە بڵێ ئایا من ئەتوانم ئەم مەسولیەتە هەڵگرم ئایا توانم ئەم ئەرکە بکەمە ئەستۆی خۆم؟ ئایا توانای ئەوەم هەیە دایکایەتی بکەم بۆ مناڵێک کە مناڵی خۆم نییە؟ ئەمە زۆر زۆر گرنگە ئەم پرسیارە لە خۆی بکات، چونکە بەڕاستی ئەگەر ئەو توانایی نەبێت چوونە ناو ئەو پرۆسەیە بە بێ ئەوەی توانای هەبێ و لەگەڵ ئەوەشا کە خراپیش بێ لەگەڵیانا وەکو ئەوەی ئەم خاتوونە باسی کرد ئەوە ئەسڵەن نە ویژدان قبوڵی ئەکا نە مرۆڤایەتی و ئینسانیەت قبوڵی ئەکا. یەعنی لە هیچ شتەکە جێگەی نابێتەوە لە هیچ ئاینێکە لە هیچ ئایدۆلۆژیەکە شتێکی وا جێگەی نابێتەوە کە تۆ بتانی زوڵم لە مناڵێکی بەری و بێتاوان بکەی ئەگەر ناتوانانی ئەو بەرپرسیارەتی هەڵگری مەچۆرە ناو پرۆسەیەوە چونکە ئەمە دایکایەتی ئەمە تەنها پرۆسی هاوسەرگیری نییە ئەمە دایکایەتیشە لەگەڵ یعنی دوو پرۆسەیە لە هەمان کاتە جا خۆشمانەزانین کە بەخێوکردنی مناڵ زۆر زۆر جیاوازە لەگەڵ پەروەردەکردنی مناڵە. بەخێوکردن ئەوەیە کە تۆ پێداویستیە مادیەکانی بۆ دەستەبەرەکەی، ئەی پەروەردەکردنی مناڵ؟ کۆکۆم خاتوونە ئازیزە باسی کرد ئەم بەخێوکردنەکەشی نەکردووە. یعنی کە مافی خۆیان بۆ کە باوکیان مەسرەفێکیان تیاکە بۆ جلوبەرگیان بۆ پێداویستی ڕۆژانیان ئەوەشی بۆ نەکردوون. کاتێک کە ئەوەشی بۆ ناکا لەگەڵ ئەوەشا لە ڕووە مەعنەویەکەشەوە هیچیان بۆ ناکا و خراپیشە لەگەڵیانە ئەمە بێویژدانیەکی زۆر زۆرە بەڵام سوپاس بۆ خوای گەورە کە خۆی توانیوێتی کە زەواج بکات و ئێستا لە ماڵ و حاڵی خۆیا بێت و و ئەمەش ببێ بە وانەیەک بۆی بۆ چەنەها کەسی تر کە بتوانێ چەنەها کەسی تر هۆشیار بکاتەوە ئاگاداری بکاتەوە کە ئەمە زوڵمێکی گەورەیە کە لە مناڵێک ئەکرێ و تەمەن درێژیش بۆ دایکی دووەمی تۆ دایکی خۆت هەر بڵین دایکی خۆت خوای گەورە تەمەن درێژی کە. ئێستاش و پێشووتریش و هەموو کاتێک هەر دایکی خۆمە چونکە من دایکی من بەسەر ئەوە هاتوو مامۆستا. نەک ئەو بەسەر دایکی منە هاتبێ. یانی ئەو یەکەم ژنی یەکەم بووە، دایکی تۆ ژنی دووهەم بووە. یانی بێنە پێ چاوی خۆت قورسە بۆ ئافرەتێک کە مناڵی هەوێی خۆی بەخێو کا. یانی ئەو من کە من دایکی خۆم ناناسم مامۆستا. یانی ئێستاش یانی هەر وێنەیشی نییە تا من بیبینم بزانم دایکم چۆنە شکڵی. یانی هەر نەوبینیوە. تەنانەت شکڵیشی نازانم. یانی ئەو وای پڕ کردۆتەوە بۆمان هەستم ڕۆژێک لە ڕۆژان من هەستم بە بێدایکی نەکردووە. لە خوا بەزیا بێ و تەمەن درێژی بۆ ئەم ژنانی کە بەم شێوازانە کە بە بەم شێوازە چێتە ناو پرۆسەکەوە بەم شێوازە چێتە ناو ئەوی کە ئەم مناڵانە ئەو مەسولیەتە گەورەیە بخاتە سەر شانی خۆی و ئەم مەسولیەتە گەورەیە هەڵیگرێ دەست خۆش بێ هیوادارم هیچ کوێ نەیەشێ. ئیشەڵا ئیشەڵا ئامین ئیشەڵا هەر تەندروست باشە بێ و زۆر زۆریش باشە بێ.